سەرکۆ دەستکەین بە تەوەر گفتوگۆکانمان. لە یەکەم بابەتمانە باس لە بابەتێکی یاسایی یەکین ئەزانین چەند ساڵێکە سەرکۆ جیابوونەوەی نێوان هاوسەرەکان زۆر زیای کردو بەداخەوە اینجا زۆر قسەمان لەسەر هۆکارەکان کردو هۆکارەکانی جیابوونەوە چییە چی هۆکارە بۆی کە دوو هاوسەر ئەم پەیوەندیان نەمێنێ بەڵام ئێمە ئەمڕۆ لەم بەشە بە شێوازێکی یاسایی قسە لەسەر بابەتەکەکەین باس لە هۆکارەکان ناکەین باس لە یاساکانی جیابوونەوەی نێوان هاوسەرەکانەکەین با بزانین ئەو یاسایانە چیە بۆ نمونە زۆر کەس هەیە سەرکۆ بینم چەند ساڵێکە سەرقاڵی ئەوەن کە ئەم دوو کەسە جیابنەوە لە یەک بۆ نمونە هەر سەرقاڵی ئەوەن کە ئەچن بۆ دادگاکان پرۆسێسەکەیان بە جۆرێ لە جۆرەکان سەریع نییە یەکسەر ئەم دوو کەسە جیابێتەوە بەڵام کەسانێکی کەشمان هەیە هاوسەری تر هەیە ڕاستەوخۆ بە یەک دانیشتن کۆتایی بەم گرێبەستی هاوسەرگیریە هێنن بۆیە ئەمڕۆ بە شێوازێکی گشتی لەسەر جۆرەکانی جیابوونەوەی نێوان هاوسەران گفتوگۆکەین لە ڕووی یاساییەوە با بزانین چۆنە بە چ شێوازێکە وەرگرتنی مافەکان لە پرۆسەی جیابوونەوەیە چۆنە هەمیشە بە بەردەوام زۆر کات ئەوتێت ئەم مافانە ئیتر دیاری کراوە کە تەواو ئەم ژنە ئەم مافانەی لە ڕووی یاساوە بۆ دابین کراوە ئینجا ئەمڕۆ ئەمانەوێت بە وردی لەسەر ئەم بابەتانە قسە بکەین ئیشەڵا ئەم بەرنامەی ئێمە هۆکار نەبێ بۆ ئەوی کە ئێوە بۆ نمونە هاوسەرەکان جیا ببنەوە ئیشەڵا هەر هۆکارێک هەیە ئێوە بتوانن زیاتر بۆ نمونە لە یەکەوە نزیک بن چونکە بە گفتوگۆ چارەسەری کەن چونکە بەڕاستی جیابوونەوە ئەگەرچی سەرکۆ لە هەندێک حاڵەتا بەڕاستی چارەسەرە کە ئیتر ئەها ئەم دوو کەسە بە کوردیەکەی ئەڵێن گەیشتونەتە مریشکە ڕەشە و ژیانیان خۆش نەماوە بەیەکەوە بەڵام وەنیە هەر بەدڵنیایەوە بەتایبەت بۆ خێزانانی کە مناڵیان هەیە تر ئەوانی کە جارێک بیرکەنەوە نابێ سێ جار لە بابەتەکە بیرکەنەوە بۆیە ئەمڕۆ لەسەر ئەم بابەتە یاساییە گفتوگۆکەین بە میوانداری کاژین ئاسۆ و عومەر سوارە کە بەڕێزیان پارێزەرن بە وردی وەڵامی پرسیارەکانمان کاک کاژین دەدەنەوە. فەرموو فەرموو. کاکە کاژین. بەیانی باش بەخێر بێیت چۆنی کاک کاژین گیان یاخوا بەخێر کاکە بێیت کاژین گیان سەرچاوەکان بەخێر بێی یاخوا بەخێر بێیت سەرچاوان زۆر فەرموو. بەخێر بێی. هەر بژین. زۆر بەخێر بێیت. بەخێر بێی زۆر کاکە زۆر سوپاس کاژین. بۆ بەخێر ئێوە. بێیت باشی دڵخۆشین شکور. جارێکی سەرت بینینەوە. زۆر سوپاس من زوو زوو میوانداری ئەکرێم یاخوا لێرە. بەخێر یاخوا بێی بەخێر بێی سەرچاو. کورسات ماڵی سوپاس بۆ خۆتە تۆ ئێوە کاکە سوپاس بۆ کاژین. بینەران و بیسەران و کاکە کەناڵی کاژین کوردهاتیش. ئەمڕۆ بابەتەکەمان باس لە یاساکانی جیابوونەوەی هاوسەران ئەکەین بەڵێ. باسێکی ئەوم بۆ بکە بۆچی زۆر کات دەبینم ئەو هاوسەرانەی کە بڕیاری جیابوونەوەیان هەندێکیان لە ماوەیەکی زۆر کەما یەکسەر ئەم گرێبەستە نامێنێ هەندێکی تریشیان ساڵانێک چەند مانگێک یەن و ئەڕۆن هێشتا هەر نەگەیشتوونەتە کۆتایی چەند یاسایەکی جیاوازمان هەیە سەبارەت بە جیابوونەوەی هاوسەران؟ بەڵێ سوپاس بۆ ئێوە. زۆر بەخێر تەبعەن بێی. ئێمە بە پێی یاسای باری کەسی ژمارە 188 ی ساڵی 1959 هەموارکراو تەعامول لەگەڵ کەیسەکان ئاکەین تو تەبعەن دادگاکانی هەرێمی کوردستان لەسەر ئەحکامی ئەو مادانە ئەڕوا بەڕێوە. فەرق و جیاوازی هەیە لە نێوان شێوازی جیابوونەوەکانە. جیابوونەوەیەک هەیە کە پێوترێت تەفریق، واتە تەفریقی قەزایی، جیابوونەوەی دادوەری، مەحکەمە خۆی ئەم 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 ئیشە ئەکات. واتە هاوسەران ئەچنە بەردەمی دادگا ئەڵێن ئێمە کێشەمان هەیە یان خیلافمان هەیە یاخود ئافرەتەکە ئەڵێ من زەرەر و زیانم پێگەیشتووە بەهۆی ئەم هاوسەرگیریەوە. ئەمە ڕێگایەکە کە زۆر دوور و درێژە، مەحکەمە کاتێکی زۆری ئەوێ بۆ ئەوەی کە ئەم کێشانە چارەسەر بکا. باشە. ڕێگایەکی کەشمان هەیە پێوترێ تەڵاقی خولعی واتە لێکترازان، ئەمەیان ئیتیفاقە، باشە. ڕێکەوتنە لە نێوان دوو هاوسەرە، باشە. هەندێک جار پیاوەکە ئەوەنە خراپە ژنەکە ئەڵێ من هیچم لێت ناوێ بەس ئەوەنە تەڵاقم بە. ئەمە ئیتیفاقێک ئەکرێ لە بەینی ئەم دوو هاوسەرەیە بە لەفزی تەڵاق، واتە ئەبێ پیاوەکە لەفزی تەڵاق بهێنێ زائیدەن باسی خولعیش بکا، یانی هەم تەڵاقیە هەم مخالعەیەکە بە پێی کۆنووسێک کەوە زۆر جار ئەمە لای لە دادگا ئەکرێ؟ ئەمە زۆر جار لە دەرەوەی دادگا ئەکرێ، لە لای پارێزەرێک ئەکرێ یاخود لە لای کەسێکی ئاینی ئەکرێ. ئەم کۆنووسە ئەبەنە بەردەمی مەحکەمە، ئەیبەنە بەردەمی دادگا، ئەڵێ دادگای بەڕێز ئێمە لە دەرەوە ڕێک کەوتووین بەوەی کە جیا ببینەوە لەسەر ئەساسی یەک دوو سێ چوار لە کۆنووسەکەیا ئەنووسرێ. هەنێ جار ئافرەتەکە تەنازول ئەکا لە هەموو مافەکانی خۆی، هەنێ جار زیاتر لە مافی خۆشی وەرەگرێ. یانی زۆر جار هەیە بە پێی ئەو کۆنووسە ئەگەر مارەیەکەی بۆ نموونە بۆ نموونە وای دابنین شەرعیە 19 مسقاڵە ئێمە باسی مارەی پاشەکیەکەین 19 مسقاڵەکە جاری وا هەیە ئافرەتەکە ئەڵێ من ئەگەر ئەو سیارەی کە هەمانە لە ماڵی هاوسەریا بەیەکەوە کڕیمانە نیکەی بەناومەوە من ڕازی نابم بەم تەلاق لەم حاڵەتەیە ئەو قیمەتی ئەو سیارەیە زۆر زیاترە لەو مارەی پاشەکییەی کە ئەم ئەم ئافرەتە هەیەتی، پیاوەکە دەستبەرداری سەیارەکە ئەبێ بە پێی ئەو کۆنووسە، ئەکرێ بە ناوی ئافرەتەکەوە، دواجار ئەو کۆنووسە لە مەحکەمە تەسدیق ئەکرێ و ئەبێتە تەڵاقێکی خولعی کە ئەمە پێویستی بە تەنها یەک جەلسەیە. واتە کاتێک کە ئەم دوانە ئەچنە بەردەمی دادگا، هەندێک جار دادگاش هاوکاریان ئەکا مەوعیدی نزیکیان بۆ دائەنێ لەبەرئەوەی ئیتیفاق هەیە لە بەینی هەردوولایە. خۆ گەر خۆشیان نەچن ئەتوانن لە بری خۆیان وەکیل بنێرن واتە پارێزەر بنێرن. پارێزەرەکانیان. پارێزەری پیاوەکە و پارێزەری ژنەکە ئەچنە بەردەمی مەحکەمە ئەڵێ ئێمە ڕێکەوتوین، کۆنووسەکان ئەخەنە بەردەمی دادگای بەڕێز، ئەو کاتە ئەوان بە یەک جەلسە کۆتایی پێ ئەهێنن، هەندێک جار پارێزەرەکان ڕێکیش ئەکەون لەسەر ئەوەی کە تەنازول لە طرق طعن بکەن واتە تەنازول ئەکەن لەوەی کە نایانەوێت جارێکی کە بچێتەوە بەردەمی مەحکەمەیەکی باڵاتر واتە تەمیزی ناکەنەوە تەنازول ئەکەن لەوە یەکسەر قەرارەکە دەرئەچێ و تەسدیق ئەکرێ و دەرەجەی باد وەرەگرێ. باشە کاک ئاژین هەندێک جیابوونەوە هەیە ئێستا تۆزێک ئەمە زیای کردووە هەر لە فەترەی دەستگیراناریایە یانی هەموو کاروبارەکانی ناو دادگا و لە ڕووی ئاینیشەوە هەموویان تەواو کردووە ئەوەی ناو دادگاشیان تەواو کردووە بەڵام دوای چەند مانگێک بڕیارێن ئەم دوو کەسە ڕێ ناکەون ئەم شێوازی جیابوونەوە چۆن دادگا مامەڵەیان لەگەڵ ئەکا ئایا ئەرکەکەی ئەمە قورسترە یاخود دادگا و دادوەرە بەڕێزەکان لەسەر ئەمانە کاتەکە درێژەکەنەوە بۆی جارێکی تر ڕێبکەونەوە یاخود ئەو پێوەرانە چییە کە ئەمان ئەتوانن جارێکی تر ئەم گرێبەستە هەڵوەشێننەوە؟ دادگا سیستەمێک بەکارئێنێ پێوترێ سیستەمی ئەلکترۆنی دادگا. ئەم سیستەمە لەبەرئەوەی دەعواکانی جیابوونەوەی مەحکەمەی ئەحوال شەخسی زۆرن ئێمە حەوت دادگامان هەیە هەر لەناو سلێمانییە کە موختەسن بە داوای جیابوونەوە و تەڵاق و ئەمانە. لە حاڵەتێکا مەحکەمە زۆر وا ئەکات توڵ بکێشێ ئەگەر ئەم دوو هاوسەرە مەسەلەن هاوسەرەکە گوازرابێتەوە مناڵیان هەبێ ئەمەش بە دافعی ئەوەی کە ئەم ژن و مێردە ڕێک بکەونەوە لەبەر خاتری خۆیان نا لەبەر خاتری مناڵەکان چونکە منداڵ زەرەرمەندی سەرەکیە لە پرۆسەی جیابوونەوەی نێوان دایک و باوک ئەم مناڵە ئەبێتە هۆی ئەوەی کە بەدەستی ئەم دایکەوە بەدەستی ئەو باوکەوە بەدەستی کەسوکاری دایکەکەوە بەدەستی کەسوکاری باوکەکەوە هاتوچۆکە ئەبێتە دووتەربێت ئەبێتە کەسێک کە دایکی بە گوێیا ئەخوێنێ باوکی بە گوێیا ئەخوێنێ ئەم ئەڵێ بۆ واو کرد ئەو ئەڵێ بۆ واو کرد ئەمە لە ژێر پەردەی یەک خێزانا دەرەچێ ئەبێتە دوو پەروەردەی جیاواز بەڵام لەسەر ئەساسی ڕق و کینە چونکە ئەم ژن و پیاوە جیا بوونەتەوە هەرچی ڕق و کینەی خۆیان هەیە بەرامبەر بەو مناڵە دەریەکەن بۆ ئەوەی تەڕەفی بەرامبەر پێی یانی ئازاری پێ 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 بگا بۆیە مناڵەکە بەکارێنن مناڵەکە ئەبێتە کەسێک لە مستەقبەلا کەسێکی نامۆ بە مجتەمع کەسێکی بێتاقەت کەسێکی بێزار لەبەرەوەی لە بیئەیەکی جوانا پەروەردە نەبووە لە ژێر سەقفی یەک دایک و باوکا پەروەردە نەبووە بینەوە سەر فەترەی دەستگیراناریەکەی کە جەنابت باست کرد ئەمەش هەر یاسا ڕێگەی خۆی بۆ داناوە ئەویش هەر ئەچێتە دوو باب هەندێک جار پیاو پیاو فەترەی دەستگیراناریەکە درێژەکاتەوە نایەوێ بیگوازێتەوە یاسا ڕێگەی بۆ داناوە ئەم ئافرەتە ئەگەر فەترەی دوو ساڵ بەسەر دەستگیرانیەکە دەستگیراناریەکەیا تێپەڕی واتە گرێبەستی هاوسەریان لە دادگا کرد و دوو ساڵ بەسەر دەستگیراناریەکەیا تێپەڕی ئەم پیاوە ئامادە نەبوو کە ئەم ئافرەتە بگوازێتەوە ئافرەتەکە ئەتوانێ بچێتە دادگا داوای جیابوونەوە بکا ئەڵێ من بەبێ سەبەب ئەم دەستگیرانەم نامگوازێتەوە بۆیە لەبەر ئەوە داوای جیابوونەوە ئەکەم. ڕێگایش کەمان هەیە ئافرەتەکە خۆی پیاوەکەی بەدڵ نیە واتا لە فەترەی دەستگیران ناریا ئەم ئافرەتە بۆی دەرەکەوێ کە ئەم پیاوە بە کەڵکی نایە بە شێوەیەک لە شێوەکان مەسەلەن ئەم فەترەی کە لە دەستگیران ناریایە زۆر شتی بۆ دەرکەوتووە شتیکەی هاتووەتە بەرچاو تەبیعەتی یەکتری شارەزا بوون دەرەکەوێ لەوانەیە ئەم پیاوە ڕەزیل بێ لەوانەیە خۆی گەورەترین کێشە لە فەترەی دەستگیران ناریا ڕەزیلی و دڵپیسیە ئەو دوو حاڵەتە زۆر واردە لە فەترەی دەستگیران ناریە ئافرەتەکە ئەچێتە بەردەمی دادگا ئەڵێ من ڕازی نیم بەم پیاوە نامەوێ لەبەر یەک دوو سێ چوار مەحکەمەش ئەڵێ باشە تەبیعیە فەرموو چیت وەرگرتووە لە مارەیی پێشەکی بمان دەرەوە لەبەرەی گواستنەوە ڕووی نەیاوە و ئەو هەدایە و مەسرەف و شتانەشی کە پیاوەکە کردوێتی ئەوەشمان هەر بەرەوە ئەو کاتە خەبیرێک دانرێ یا یەکێک دانرێ ئەکرێتە ڕاپۆرتێک کە ئەم ئافرەتە ئەوەنەی تیا سەرف کراوە هەندێک جار بە ئیتیفاقیش ئەکرێ مەسەلەن پیاوەکە لە هەنێ شتی خۆی خۆش ئەبێ یاخود جاری وا هەیە هەنێ شتی زیاتریش داوا ئەکاتەوە لەبەر ئەکەوێ بە ڕقا ئەڵێ لەبەرەوەی کە کچەکە منی ناوێ ئەکەوێ بە ڕقا هەنێ شتی کەش داوا ئەکاتەوە خیلافیش ئەگەر دروست دەبێ. پیاوەکە بۆ نمونە ڕازی نەبێ بەم جیابوونەوەی ئەو وەختە چی؟ لەو حاڵەتەیا ڕەزامەندی پیاوەکە لەبەرەوەی گواستنەوە ڕووی نایەوە ڕەزامەندی پیاوەکە زۆر بە هەند وەرناگیرێ بەڵام بەڵام ئێمە کە ئەچینە مەرحەلەی گواستنەوە و منداڵ بوون ینی مناڵ هەیە یاخود مناڵ نییە بەڵام گوازراوەتەوە دوو ڕێگامان هەیە کە ئافرەت ئەتوانێ بچێ لە مەحکەمە داوا تۆمار بکە ئەویش ئەگەر زەرەری پێ بگا ئەگەر زەرەری پێ بگا لەم پرۆسەی هاوسەرگیریە یا بە خۆی یا بە مناڵەکانی. یاخود خیلاف هەبێ ناکۆکی و نەگونجان هەبێ تەبعەن ئەچینە زەرەرەکە کاک هاشم ببورە چەند زەرەرەکە زەرەرێک هەیە چیە؟ چەند زەرەرێک هەیە کاتێک کە پیاوێک مدمن بێ لەسەر مەشروب خواردنەوە لەسەر کحول خواردنەوە یاخود ماددە هۆشبەرەکان ئەویش بە تەقریرێکی طبی بسەلمێنرێ کە ئەم کەسە مدمینە لەسەر ئەم ماددانە ئەمە زەرەرە بۆ ئافرەتەکە ناتوانی لەگەڵ پیاوەکەیا بەردەوام بژیت باشە. بۆ نمونە ئەگەر ئەم پیاوە لە ماڵی هاوسەریە لە ماڵی یانی ئەو ماڵەی کە خۆی تیا نیشتەجێیە و خێزانەکەی و مناڵەکانی تیا نیشتەجێیە دوور لە ڕووی جەنابتان و دوور لە ڕووی بینەران و بیسەران قومار بکا لە ماڵەکەیا ئەمە سەبەبێکی موجیبە بۆ جیابوونەوەی هاوسەران واتە ئافرەتەکە داوا ئەکا ئەڵێ مێردەکەم لە ماڵەکەی منا قومارەکا هەمان ئەبێ بیسەلمێنێ و بە هەموو ڕێگاکانی سەلماندنیش ئەسەلمێنرێ بۆ نموونە بە ڕەسم ئەسەلمێنرێ بە شایەد ئەسەلمێنرێ بە بەڵگەی تر ئەسەلمێنرێ ئەم بابەتەی کە ئێستا بۆت باسەکەم تەبعەن ئەمە حیلەیەکە محامی بەکاری ئەهێنێ زۆر جار ئافرەت ئەگەر لێ بدرێ لە ماڵەوە ماتە هاوسەرەکەی لی بە تەمان ناچینە ئەو هۆکاری بۆ لی ئەیە ناچینەوە بەڵام ئەگەر لیدا ئەگەر لیدا ئەم ئافرەتە توانێت بچێت لە دادگای لێکۆڵینەوەی توندوتیژی خێزانی سکاڵا تۆمار بکە کە ئەمە مافێکی شەرعی خۆیەتی و بەپێی یاسا ڕێگەی پێدراوە. چەنێک کاتی لەبەردەستایە؟ لە خیلالی سێ مانگا ئەتوانێ بچێت ئەو ئەو دەعوایە تۆمار بکا بەڵام بە زووترین کات بیکا باشترە لەبەر ئەوەی کە کاتێک کە لێی ئەدرێ ئاسەواری ئاسەوار بەجێ ئەمێنێ بۆ ئەوەی بیسەلمێنێ بە تەواوەتی و ڕاپۆرتی پزیشکی پێ بکا و بیکاتە ئەو دۆسیەیەوە باشتر وایە هەر بە زووترین کات لە کاتی لێدانەکەیا ئەم بچێتە توندوتیژی توندوتیژیش خۆیان ئەینێرنە خەستەخانە ئەوان ڕاپۆرتی پزیشکی پێ ئەکەن ئەیسەلمێنێ کە ئەمە لێدراوە. باشە. وە ئەشبێ ئەم ئافرەتە بیسەلمێنێ کە ئەم پیاوە لێی داوە ئیتر شایەتە مناڵەکانیەتی بۆ نمونە سەرو 18 بن. ئەی ئەگەر شایەتی لێ نەبێ؟ قوربان زۆر حاڵەت هەیە کە شایەتی نیە بەڵام پیاوەکە ئیعتراف ئەکا ئەڵێ بەڵێ من عەسەبی بووم و لێم ماوە لەم کاتەیا ئەمە ئەبێتە بەڵگەیەکی حاشا هەڵنەگر کە ئەم پیاوە لەم ئافرەتەی یاوە. ئەگەر دانی پیا نەنێ پیاوەکە؟ هەر ئیسپات ئەبێ چونکە ئەم ئافرەتە لێدراوە ئەم ئافرەتە لە ماڵی مێردەکەیا بووە کامێرای چواردەور هەیە کە ئەم ئافرەتە نەهاتۆتە دەرەوە پێش ئەوە کامێرا لێ ئەدەنەوە کە ئەم ئافرەتە چۆتە ماڵەوە هیچ موشکیلەیەکی نەبووە دوایی بە پەلە و بە شەڕ و فەرتەنە یەنە دەرەوە ئەمانە ئەمووی خۆ من کەیسێکی ئاوام حاشا هەڵنەگرن. بیستبوو کاک کاژین بۆیە زۆر پرسیار لەسەر ئەوە ئەکەم پیاوەکە ئەیوت من لێم نەیاوە ئەم ژنە خۆی عەزێتی خۆی یاوە بۆ ئەوەی بێت لەبەردەم دادگایا بڵێ مێردەکەم لێی یاوم زۆر خۆی حاڵەت وای لە خۆی زۆر کردووە. حاڵەتمان هەیە وایە هەنێ جار ڕاستە بەڵێ ئافرەتەکە عەزێتی خۆیە بۆ ئەوە ببێ بەڵام مەگەر ئەوە ئیتر بگاتە حاڵەتێکی زۆر زۆر خراپ حاڵەتێکی دەروونی خراپ ئەم ئافرەتە وا لە خۆی بکات دواجار ئافرەتەکە چێتە دادگای باری کەسی داوایەک تۆمارەکە بە جیابوونەوە بە سەبەبی زەرەر زەرەرەکەش چیە لێدانە ئەبێ جەلبی ئەو ئیزبارەیە بکا واتە ئەو دۆسیەی لێکۆڵینەوەی کە لە دادگای توندوتیژی هەیە ئەیهێنێتە ناو ئەم دۆسیەیەوە ئەڵێ بەپێی ئەو دۆسیە من لێم دراوە فەرموو مەحکەمە من زەرەرم پێگەیشتووە جیامان بکەرەوە و داوای قەرەبووش ئەکا هەنێ جار یانی داوای قەرەبووی ئەو زیانانەی کە لێی کەوتووە ئەکا ڕێگایەکی کەمان هەیە ئەمە پیاو بەکاری ئەهێنێ بەداخەوە ئەو پیاوانەش بەکاری ئەهێنن کە هیچیان بەناوەوە نییە واتە سەروەت و سامانی نییە خانووی بەناوەوە نییە شوقەی بەناوەوە نییە سیارەی بەناوەوە نییە مارەیەکەی بۆ نمونە ئێمە ئەو جیلە کۆنەی کە تا ساڵی 91 تا ساڵی 91 ئەو جیلە کۆنە مارەییان زۆر بوو یەعنی ئەچێ بۆ 500 لیرە ئەچێ بۆ 1000 لیرە ئەچێ بۆ 200 لیرە ئەمانە مارەیەکی زۆرن یعنی لە ئێستا عادەت یعنی عورفەکە وایە 19 مسقاڵە ئەو پەڕەکەی ئەو پەڕەکەی بگاتە 50 مسقاڵ یعنی حەدی ئەعلاکەی یانی ئەیبینین ئێمە ڕۆژانە لە دادگاکان ئەیبینین کەمتر ئەو حاڵەتانە هەبێت. بەس بەڕاستی کاک کاژین ئەوەش پەیوەست بوو بە داب و نەریت و کەلتورەکەی خۆمانەوە یانی خێزانەکان کە کچێکیان نەیا بە شوو کوڕێک ئەچوو ژنێکیان نا ئەمەنە بە متمانەوە ئەیان نایە 500 لیرە هیچ نەبوو کە یان خستە ناو مارێکیەوە بۆ لەبەرئەوەی نیەتەکە پاک بوو کە جیا بەڕاستی نەبنەوە. یانی وا یینیان ئەکرد ڕاستە کوڕ و کچێک بێگەیشتن بەڵام دوو عایلەش تێکەڵە بوون کەسایەتی و خزمایەتی ئێستا بەڕێز لە ڕووی یاسایەکەوە بۆ ئێمە شیەکەیتەوە بەڵام ئێوە هەم وەکو پارێزەر هەم لە رێ دادگاکانەوە هەم لە رێی ئەو کەیسانەی کە لە بەردەم ئێوەیە ئێستا و لەگەڵ ئەو ساڵانەی رابردوو جیاوازی زۆرە یان نا؟ یانی زۆر جار ئێستا لە دا ئەو کاتە هەتا بتوانرایە لانا هەموو بینەرانمان شایەتن هەتا بتوانرایە ناچوو بۆ یاسا لە رێی عایلەکانەوە لە رێی کەسەکانەوە هەر دانیشتن ئەکرا پیاو ماقولان هەتا ئەم دوو کەسە هاتنەوە ئەگەر هیچ حەلێک نەمایە ئەچوونە بەردەم یاسا ئێستا ئێوە ئێوەی بەڕێزی پارێزەر لەوانەیە لەسەر نامەیەکی مۆبایل داوای جیابوونەوە بکەن یانی ئەمە نە جیابوونەوە ئاسان بووە بەداخەوە ئەم جیابوونەوە ئەم کەیسە سادانە کە یەتە لای ئێوە ئەمە پێشینەی خراپە کە ئەچنە ناو پرۆسەکەوە یاخود یاسا چۆن مامەڵە لەگەڵ ئەم کچ و کوڕانەیا ئەکات یاخود گەنجێتیەکی زۆر مناڵیە دایک و باوکەکە ئەڵێن با زوو دامەزرێ ئەم دەستەواژەیەمان هەیە زوو دامەزرێ لێکەوتەی خراپی هەیە چونکە لێکە تێگەیشتنە ئێمە دوای حەز و خولیاکان ئەکەوین دوای ئەوە ناکەوین کە چوارچێوەی خێزانێک دروست کەین ڕاستە. ئێوە وەکو یاسا ئەم کەیسانە کە یەتە بەردەمتان چۆن مامەڵەی لەگەڵا ئەکەن؟ بەڵێ کاکە سەرکۆ ئێمە لەسەر ئەساسی ئەوەی کە ئەم دوو گەنجە دابمەزرێن کارەساتێکی گەورە بەدوای خۆیان ئەهێنێ. من هەموو جارێک بە ئەوانی کە دێنە لامان زەواج ئەکەن ئەڵێم بە پیاوەکە بە تایبەتی دەخلێکی تایبەتی خۆتت هەیە پێی بژیت؟ کە زۆر گرنگە. یەعنی ئەگەر ئەم گەنجە یەعنی تەمەنی 18 19 20 ساڵە بەداخەوە ئەیڵێم لەم جیلەیا ئەمەمان زۆر زۆرە دوای حەز و ئارەزوو و خولیای خۆی ئەکەوێ بیر لە بەها کۆمەڵایەتی و بەها خێزانیەکان ناکاتەوە وازانێ هاوسەرگیری تەنها بۆ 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 نیو سەعات یا بۆ سەعاتێکە یا بۆ هەفتەیەکە بیر لەوە ناکاتەوە کە ئەمە مەسئولیاتە ئەمە پەیوەندی نێوان دوو خێزانە بۆ فترەیەکی کاتی و دوو ڕسم و دوو سناپ و دوو هەڵپەرکێی کاتی پرۆسەیەکی هاوسەرگیری پێگەیەنێ دوایی کە یەتە سەر ئەرزی واقع و ئەچنە ژێر یەک سەقفەوە سەیرەکا ئەبێ پارە با ئەبێ کرێ با ئەبێ پارەی ئاو و کارەبا و مۆلیدە با موستەلزەماتی ماڵ ئینجا ئینجا ئەزانێ ئەمە چی بە خۆی کردووە چی لە کیس ئەچێ مەسەلەن ئەو هاوڕێیانەی لە کیس ئەچێ کە ئەوان ژنیان نییە و لەوانەیە هەندێ جار گاڵتە و سوعبەت لەگەڵ ئەم کەسەیا بکەن بڵێن کاکە تۆ خۆت تووش کردووە تۆ ژن هێناوە ئێمە ئەها چەند خۆش ئەژین سەیرەکا ئەم ژیانەی کە ئەم هەوڵی بۆ ئەیا یا بیری لێ کردەوە ئەمە ئەوە نییە ئەبێتە خیلاف. گەورەترین کێشە لە ئێستایا کە ژن و مێرد تووشی ئەبن ئەوەیە کە پیاو و گەنجی ئەم سەردەمە وابەستە نابێ بە ماڵەوە وابەستە نابێ بە خێزانەوە ئافرەت لەمە لەگەڵ ڕێزما شێتگیرە بێ یعنی حەزی لەوەیە کە پیاو لەگەڵیا بێ لەبەرەوەی مێردێتی هاوسەرێتی بەیەکەوە بچنە دەرەوە بەیەکەوە بچنە سەیران پیاویش تاقەتی ئەوەی نییە زۆر جار بە عەکسیشەوەیە مەسەلەن پیاوەکە لەوانەیە وابەستەی ماڵەوە بێ بەڵام ئافرەتەکە حەزی لەوەیە لەگەڵ ڕەفیقەکانیا بچنە دەرەوە نانی بەیانی لە دەرەوە بخۆن شەو چوزانم بچن بۆ live music ئەمە ستایلێکە بۆ خێزان زۆر گونجاو نییە بەڕای من یانی خێزان مەوەدەیە ڕەحمەیە پێکەوە ژیانە لەژێر یەک سەقفا لەگەڵ کەسوکاری ژن و کەسوکاری پیاوە بەیەکەوە کۆ ببنەوە قسەی خۆش و ئەمانە هەیە نەک هەر یەکە و بە جیا بژی بۆ خۆی چونکە لە ئێستایا بەداخەوە کاتێک کە ژن و مێرد بە تایبەتی ئەگەر مناڵیان نەبێ فەترەیەکی زۆریش بەردەوام بن بە دوو حەیاتی جیاوازا ئەڕۆن ئەم بۆ ئەم بە ژیانی خۆی ئەو بە ژیانی خۆی شەو یەک ئەگرن و تەواو یانی ئەمە پێی ناوترێ هاوسەرگیری بەداخەوە بۆیە خیلافەکان دروست دەبێ من یەک نەسیحەتی بچووکم هەیە بۆ هاوسەران یەکەم جار بۆ ئافرەتان دووەم جار بۆ پیاوان ئافرەت دوو سفەتی هەیە کە پیاو زۆر ڕقی لێیەتی یەکەمیان ئەوەیە کە خیشەکە یان مۆقەکە بەبێ سەبەب یانی ئەم حاڵەتە لە زۆر کەیسا لە لای ئێمە پیاوەکە ئەڵێ کاکە وەڵڵەهی نازانم چییە مەسەلە هیچم نەکردووە هیچم نەوتووە لە خۆیەوە یەمەوە ماڵەوە دەموچاوی یاوە بەیەکا بەبێ سەبەب پێی ئەڵێم چییە ئەڵێ هیچ مشکیلە و چییە ئەڵێ هیچ ئەی بۆ ئەڵێ هەر وایە بێتاقەتم دوو قسەی ڕەق پیاو ڕقی زۆر لە قسەی ڕەقە یانی تۆ جاری وایە شتێکی نەکردووە تۆ قسەیەکی ڕەقی پێوە نی بە دڵیەوە ئیتر پیاو لەمە عەسەبیە بێ لەمە شێتە بێ لەمە بەس قسە بەڕای ئەکا. تۆ وایە کاک کاژین بۆ نموونە عەفوم کە ئێستا ئێ. ئێستا ئەوە شت بۆ ڕاست دەکەمەوە بۆ ئەوەی مافی ئافرەتان نەخۆین. ئێ. زروف و بارودۆخی ژیان ئێستا وای لێ هاتووە کە خەڵک بێتاقەتە. ڕاستە. پیاوێک لە دەرەوەیە لە بەیانیەوە هەتا ئێوارە ئیتر بۆ هەچ هۆکارێک لە دەرەوە بێ کە یەتەوە ماڵەوە ئەم ژنە ڕاستە مافی خۆیەتی کە ئەم پیاوە لەگەڵیا بێ مەسەلەن قسەی لەگەڵا جاری وایە پیاو کە ئەچێتە دەرەوە تا شەو تا ئێوارە تەلەفۆنی لەگەڵ خێزانەکەیا ناکا ئەم ئافرەتەش مافی خۆیەتی بەڵام بەچی دەماری ئەگرێ بەوەی کە ئەو ڕقی لێیەتی بەوەی کە ئەو حەزی پێ ناکا مەسەلەن کە یەتەوە هەر لە دوورەوە ئەڵێ بەخێر نەیتەوە کە وتە بەخێر نەیتەوە ئیتر خۆی بۆ خۆی ئەم پرۆسەیە تێگەچێ و ئەو هەفتەیە بە دەمی بە هەفتەیە بە دەمیەوە ئەڕوا ئێ ئەم هەفتەیە لێکەوتەی دواتری هەیە یانی ئەم شەڕ و ئاژاوەی کە ئەم هەفتەیە ئێ ڕق دروست دەبێ لێک دوور کەوتنەوە دروست دەبێ ئەمە ئەو بەها جوانەی بەینی ژن و مێرد نامێنێ. زۆر ڕاستە. ئەم نەسیحەتەم بۆ ئەو خاتوونە بەڕێزانە هەتا ئەتوانن ڕووخۆش بن بەرامبەر بە پیاوەکانتان بۆ بۆ ئەوەی حەیاتی زەوجی مستەمر بێ بە شێوازێکی جوان بە دیوەکەی کەیە بە دیوەکەی کەیە پیاو بە تەبیعەتی خۆی پیاو عەسەبیە جنێو فرۆشە یعنی ئەمە لە مجتەمەعی کوردیە ناڵێم هەمووی لەگەڵ ڕێزما بۆ بۆ زۆربەی باشەکان بەڵام بە تەبیعەتی حاڵ پیاو حەزی بە بە دەرخستنی قوتی خۆیەتی لە ماڵە کە ئەمەش لە ماڵە جێگەی نابێتەوە ماڵ شوێنێکی ئارامە پێویستی بە قسەی خۆش و قسەی پێویستی بە ئارامی و بە بە دەفایە بە گەرم و گوڕیە لە ناو ماڵان بەرامبەر بە ژن بەرامبەر بە ماڵ. ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە خێزان لێک هەڵوەشێنێتەوە. بۆیە هەموو ئەو پیاوانەی کە لە دەرەوە کێشە و مەشاکیلیان هەیە تکایە لە دەرگای ماڵەوە دایبنێن نەیبەنە ژوورەوە چونکە کە بردتە ژوورەوە لە ماڵیشەوە کەسێک هەیە کە چاوەڕی تۆکە کەسێک هەیە کە پێویستی بە تۆیە پێویستی بە عەتف و حەنانە پێویستی بەو دموچاوە گرژە نییە کە تۆ لە دەرەوە پێی بێیتەوە بۆ ماڵەوە یاخود کێشە و مەشاکیل و نەبوونی مووچە و پارە و ئەم بەزم و ڕەزمە بێنیتە ناو ماڵەکە. یان لە دەرەوە و ناتوانێت دەری ببڕێ لە ماڵەوە. لە ماڵەوە دەری بڕێ. هێلکە و ڕۆنێکی سادە لەسەر سفرەیەکی خۆش و جەوێکی خۆش زۆر زۆر باشترە لە خواردنێکی گەورە و گران بە دموچاوێکی گرژەوە لەسەر سفرە. زۆر ڕاست. یەک بابەتی تر کە حەزەکەم باسی کەم، چەند هۆکارێکی کەمان هەیە کە ئافرەت ئەمانە مافی خۆیەتی داوای جیابوونەوەی لەسەر بکا کە ئەمانە شتی واقعین و ڕۆژانە ڕووئەیا. ئەگەر ئافرەتێک مێردەکەی بە سەبەبێک لە سەبەبەکان حوکم بدرێ حوکم بدرێ بە پێی یاسا حوکم ئەدرێ ئیتر شتێکی کردووە ئەگەر عقوبەکەی لە سێ ساڵ و زیاتر و توانای نەفەقەی ئەم ئافرەتە و مناڵەکانیشی هەبێ مافرەت ئافرەت مافی خۆیەتی کە داوای جیابوونەوە بکا ئەچێتە بەردەمی مەحکەمە ئەڵێ من ئەمە قەراری حوکمی مێردەکەمە کە سێ ساڵ و بەرەو سەرەوە حوکم دراوە تکایە مەحکەمە جیامان کەرەوە من ناتوانم ئاوها بژیم ئەمە هۆکارێک ئەگەر پیاو بەبێ سەبەب هەنێ پیاومان هەیە یاخیە بەبێ سەبەب حەزی لە ماڵەوە نییە و ماڵ بەجێ ئەهێڵێ بەبێ هیچ عوزرێکی مەشروع حەتا ئەگەر نەفەقەی ماڵە ماڵ و مناڵەکەشی بکا نایەتەوە بۆ ماڵەوە ئەگەر دوو ساڵ بەسەر ئەوەیا تێپەڕی ئافرەت مافی خۆیەتی کە بچێت داوای جیابوونەوە بکا ئەگەر پیاو نەفەقەی ماڵی نەکێشا باش یعنی یەتەوە بۆ ماڵەوە بەڵام پارە دانانێ مناڵەکانی بەبێ پارە ئەنێرێ بۆ مەکتەب چوزانم پارەی تەماتە و خەیار و کوولەکە مەسرەفی ماڵ ناکا. نایە بە ژنەکەی کە لەبەر عەرەبانەیەک لەبەر درگا مەسەلەن بیکڕێ بۆ بۆ نانی نیوەڕۆ باشە. ئەمە ئافرەت مافی خۆیەتی کە داوای جیابوونەوەی لەسەر بکا. کە داواشەکات بەڵێ مەحکەمە هەموو حەق و دادوەر حسابێکیشی بۆ هەموویەتی. یەک بابەتی کە هەیە لە لە لای زۆر ئەو کەیسانەی کە یەتە لای ئێمە مەوزوعە ئەڵێ مێردەکەم پێی وتم تۆ بڕۆ شکات بکە بۆی هیچت نەکەوێ. ڕێک ویستم باسی ئەوە بکەم چونکە ئەوە زۆر باوە ئەمە ئەڵێ زۆر زۆر باوە. ژن زۆر ئەترسێ ئەڵێ من شکات ناکەم لەبەرئەوەی دوایی هیچم ناکەوێ نەخێر مارەی وانیە ئەوانە. نەخێر وانیە کاتێک کە ئافرەت دەچێتە بەردەمی مەحکەمە ئەڵێ مەحکەمە من لەگەڵ ئەم مێردەما ناگونجێم کێشەمان هەیە ناکۆکین مەحکەمەش تەبعەن دوای ئەوەی کە بەڵگەکان وەرئەگرێ کە ئەگاتەوە قەناعەتی بەڵێ خیلاف هەیە حەکەمێک دانێ لە کەسوکاری پیاو و حەکەمێ دانێ لە کەسوکاری ژن ئەم دوو کەسە یاخود ئەگەر مەحکەمە خۆی ئەگەر کەسەکان ڕێک نەکەوتن مەحکەمە خۆی دوو حەکەم دانێ ئەڵێ فەرموو ئەم دوانە خیلافیان هەیە ئەدی بۆمان بسەلمێنن یا پێمان بڵێن لە سەتا چەند خەتای ژنە وە لە سەتا چەند خەتای پیاوە کاتێک کە دەرکەو کاتێک کە دەرکەوت کە ئەم ژنە دەعواکەی تۆمار کرد کە 100% خەتای پیاوە هەموو مافەکانی خۆی وەرەگرێ بەڵام هەندێک جار ئافرەت خۆی یەت سکاڵا تۆمارەکا ئەڵێ مێردەکەم وا ئەکا وا ئەکا وا ئەکا بەڵام مێردەکەشی بەڵگەی پێیە کە نەخێر ئەم وا ناکا بەڵکو خێزانەکەی وا ئەکا زۆر حاڵەتمان هەبووە ئافرەت هاتووە داوای جیابوونەوەی تۆمار کردووە لە مەحکەمە توێتی مەحکەمە جیامان کەرەوە دواجار هیچ مارەییەکی نەکەوتووە لەبەرئەوەی بۆ مەحکەمە دەرکەوتووە کە 100% خەتای ژنەکەیە. کەواتە ئەو دەستپێشخەرییە گرنگ نییە بۆ هیچ نمونە گرنگ نییە. ژنەکە بێ یان پیاوەکە بێ نەخێر لە هیچ گرنگ وەرگرتنی نییە. مافەکانا ئەس دواتر. جاری واشمان هەیە پیاو دەعوای جیابوونەوە تۆمارەکا ئەڵێ لەبەرئەوەی کە ئافرەتەکەم خراپە مەحکەمە ڕەدی دەعواکەی ئەکاتەوە لەبەرئەوەی ڕاست ناکا. ئەها. دەعوای جیابوونەوە بۆیە زۆری پێ ئەچێ لە مەحکەمەیا لەبەرئەوەی ئەم دوانە بگەنە نەتیجە. هەوڵی سوڵحیان ئەدا یەکەم جار باش. هەوڵەدا ئەم دوانە بەیەک بگەنەوە و ئەو حەکەمانەشی کە دائەنرێن بۆ بۆ ئەم ئەم دەعوایە ئەوانیش سەرەتا هەوڵی چارەسەر باش. چارەسەرکردنی کێشەکەیان ئینجا کە ئیتر هیچ هینێکیان نەما هیچ دەسەڵاتێکیان نەما ئەچن بەرەو ئەوەی کە باشە با. کاک ئاژین بابەتی کە هەیە زۆر گرنگە ئەمە وەکو دوو هاوسەرەکە مناڵ لە بەینایە بەڵێ. دادوەر بڕیاری یا کە ئەم دوو کەسە جیابنەوە و خەتاکەش کێیە خەتاکە پیاوەکەیە بۆ نمونە بەڵێ. پێینەوە دوایش بۆ ژنەکەی ئەم مناڵانە دادوەرە یا بە کێ؟ خەتا هی هەر کەسێک بێ منداڵ منداڵی دایکە تا تەمەنی پانزە ساڵ بە پێی یاسا. تا چەند ساڵ؟ تا پانزە ساڵ لە دوای باشە. پانزە ساڵەوە ئەم منداڵە ئەگەر باوکەکە داوا بکا بۆ نموونە من هەر پێم وابێ بەرنامەیەکی تایبەتم کردووە لەسەر ئەم بابەتە لە کەناڵی کورساتی ئازیز ئەگەر ئەم منداڵە خۆی ئەچێتە بەردەمی حاکم ئەگەر بزانرێ ئەم مناڵە کامڵە یانی قسەی لێ وەرەگیرێ ئەگەر باوکەکە داوا تۆمار بکا لە دوای 15 ساڵ قسە لەم منداڵە وەرەگیرێ لەو لەو گەنجە لەو هەرزەکارە وەرەگیرێ کە بچێتە لای کامیان بەڵام تا 15 ساڵ منداڵ لای دایکەکەیە. واتە حەزانە، مافی حەزانە بۆ دایکەکەیە. لە هەموو حاڵەتێکا، لە هەموو کەیسێکا مناڵ ئەدرێتە دایک کاک ئاژین؟ ئەگەر ئەگەر ئەم منداڵانە تەمەنیان لە خوار پانزە ساڵ بێ و خوا نەخواسە خوا نەخواسە مەحکەمە ئیسپاتی بکا یاخود مێردە ئەو کەسەی کە لێی جیابۆتەوە ئیسپاتی بکا کە ئەم ئافرەتە ئەهلی ئەوە نییە بە کەڵکی ئەوە نایەت کە ئەم منداڵانە بەخێو بکا یاخود شێتە یاخود خوا نەخواسە بە قەراری مەحکەمە کارێکی بەد ڕەوشتی کردبێ یان شتێک لەو بابەتانە ئەمانە باوکەکە ئەتوانێ ئەم ئەم حەزانەیە وەربگرێ بەو هۆکارانەی کە ئیسپات کردنی هەندێک جار قورسە هەندێک جار لە دادگایە سەلماندنی ئەوە زۆر زۆر قورس ئەبێ بۆ هەم بۆ دادگا هەم بۆ ئەو کەسە بەڵام حاڵەتمان هەیە دایکەکە حوکمی وەرگرتووە یاخود بە شێوەیەک لە شێوەکان مڕاعاتی ئەم مناڵانە ناکا یاخود لێیانەیە یاخود زەرەریان پێگەێنێ ئەتوانێ باوکەکە داوای حەزانەکە بکاتەوە. باشە بۆ نمونە لەو کاتەیا کە مناڵ لە لای دایکە و تا تەمەنی پانزە ساڵی مافی بینینی مناڵەکە بۆ باوکەکە چۆنە کاک کاژی؟ بەپێی یاسا کە لە پەڕلەمانی هەرێمی کوردستانەوە دەرچووە منداڵی شیرەخۆرەمان هەیە هەتاوەکو تەمەنی دوو ساڵ ئەمە عادەت وایە دوو هەفتە جارێک چەند سەعاتێک لە شوێنێکی تایبەتە ئەم منداڵە باوکەکە بیبینێ چەند مەگەر سەعاتێک شیرەخۆرە ئەمە بێ. گەر شیرەخۆرە بێ لەبەرئەوەی ئەم منداڵە پێویستی بە مراعاتە پێویستی بە پاکردنەوەیە پێویستی بە شیر و ڕاستە. بەمانەیە ئەمە باوکەکە نایزانێ یا نایتوانێ یا بە شێوەیەک لە شێوەکان بۆی ناکرێ ئەمە ئەبێ لە لای دایکەکە بێ چەند سەعاتێک ئەیبینێ بەڵام لە دوای ئەوە بە پێی یاسا 24 سەعات لە هەفتەیەکا واتە بۆ نموونە ئیتیفاق ئەکەن لەسەر ئەوەی کە ڕۆژێک ڕۆژێکی تایبەت لە ئەم حەوت ڕۆژەکە یان منداڵە ڕۆژێک. لە لای باوکەکە بێ 24 سەعاتی کامل ئەم منداڵە لە لای باوکەکە ئەبێ ئەویش بەو شەرتەی کە شوێنێکی تایبەتی بۆ دابنێ و زەرەری پێ نەگەیەنێ ئەم منداڵ لە لای باوکەکە ئەمێنێتەوە ما باقی ئەچێتەوە باش لای دایکەکە. کاک کاژین بۆ نمونە ئەگەر ئەو دایکە لە دوای جیابوونەوەکەی کە مناڵەکانی لابێ بڕیاری ئەوە با جارێک تر هاوسەرگیری هاوسەرگیری بکات و بکاتەوە بچێتە ئەوەشمان پرۆسەی هەیە. هاوسەرگیریەوە ئەو وەختە مناڵەکە لە دایکەکە نەخێر. سەندرێتەوە ئەدرێ بە باوکەکە یان ئەویان چۆن نەخێر. مامەڵەی لەگەڵ ئەکرێ؟ هاوسەرگیری هاوسەرگیری کردنەوەی دایک هیچ ڕێگر نییە لەوەی کە مناڵەکانی لەلا بێ واتە من سێ منداڵی هەیە چوار منداڵی هەیە نەخێر منداڵێکی هەیە هاوسەرگیری ئەکاتەوە زۆر جار باوە لای ئێمە کە پیاوەکە ئەڵێ گەر شوو بکەیتەوە مناڵەکانت لێ ئەسەنمەوە نا نەخێر وا نییە کاتێک کە ئەم پیاوە داوا ئەکا کە مناڵەکانی وەربگرێتەوە بەو سەبەبە زۆر جار مەحکەمە ئیستدعای ئەو پیاوە ئەکا کە ئەم ئافرەتەی هێناوەتەوە ئەڵێ تۆ مستعدی کە ئەم ئەم مناڵانە بەخێو بکەی ئەویش ئەڵێ بەڵێ مستعدم تەبعەن زۆربەیان لەبەر خاتری ژنەکە ئەڵێ بەڵێ مستعدم و ئەشبێ شوێنێکی گونجاو بۆ منداڵانە دابین بکەن واتە شوێنی مانەوە و خەو و ئیسراحەتیان تایبەت بێ چونکە کەشفیان بۆ دەرەچێ ئەبێ گونجاو بێ دادگە چاودێریەوە بەڵێ ئەبێ گونجاو بێ ئەبێ هیچ لە هیچی کەم نەبێ ژووری تایبەت بە خۆیانیان هەبێ ئەو کاتە مەحکەمە ڕەدی دەعوای پیاوەکە ئەکاتەوە بەوەی کە داوای مناڵەکان کا بەس مافی بینینی ئەیاتێ. باش کاک ئارشین وەکو دواین پرسیاری من لەسەر جیابوونەوەی هاوسەرەکان کە ئیتر دادوەر بڕیاریا کە ئەم مافانە لەسەر شانی توێ بۆ پیاوەکە بگەڕێتەوە بۆ خانمەکە ئێستا دادوەر ئەگەر کابرا لە ئیمکانیەتیا نەبێ موچە خۆرێک بێ و پارەیەکی دیاریکراوی هەبێ پارەکەی بۆ کا بە قیست ئێستا ئەمە هەیە. لەسەر ئەمەوە ئەگەر ئەم ژنە مناڵیشی هەبوو مەسرەفی ئەم مناڵانەش دادوەر هەر ئەیخاتە سەر ئەم پیاوە حەزەکەم ڕوونکردنەوەیەکیشمان بەسەر لەسەر چاو بێت. تەبعەن ئەمە ئەچێتە بابی بژێویەوە نەفەقە کاتێک کە ئەم ئافرەتە لەگەڵ ئەم پیاوە جیا بێتەوە هەڵبەت ئەگەر مناڵ هەبێ و ئەو ئافرەتە خۆشی مافی ئەوەی هەیە کە نەفەقە لەو پیاوە وەربگرێ باشە. یەک حاڵەت هەیە کە پیاو سەربەخۆ ژنەکەی خۆی تەڵاقەیە ئەوە ئەوەمان تەواو نەکرد کە ئەڵێ من ژنی خۆمە و تەڵاقی ئەم بەبێ سەبەب ئەوە بێ هەموو حەق و حسابێکی با مارەی پاشەکی با تەعویزی تەڵاقی تەعەسوفی لەبەروی بە ناڕەوا تەڵاقی یاوە ئەبێ ئەو تەعویزەی باتێ و نەفەقەی عیددەمان هەیە واتە ئەو فەترەی کە ئەو ئافرەتە ناتوانێ زەواج بکاتەوە لە فەترەی عیددایە ئەمە نەفەقەی کەوێتە سەر شانی پیاوەکە زایدەن نەفەقەی مناڵەکان وای دانین ئەم کەسە توانایەکی دارایی وای نییە بەڵام مەحکەمە بڕیاری بۆ ئەیا کە چەند ببڕێتەوە بۆ ئەم ژنەوە بۆ ئەم مناڵانە بۆ نموونە چەند مناڵێکی هەیە نەفەقەکانی بۆ نموونە 300 بۆ دوو مناڵیکی 150 هەزار ئەمە 300 هەزار شتێکیش بۆ ژنەکە بڕێتەوە دوای ئەمە کە قەرار دەرەچێ ئەچێتە بەڕێوەبەرایەتی جێبەجێکردن دایرەی تەنفیز بە پێی قانونی تەنفیز مامەڵەی لەگەڵ ئاکرێ ئەم پیاوە بانگ ئەکرێ ئەڵێن فەرموو تۆ ئەمە ئەمەت بۆ بڕاوەتەوە ئەڵێ کاکە من ناتوانم من مانگی مووچەکەم 500 هەزار دینارە من 400 بەم بەوان خۆم چی بخۆم لەوانەیە ئەم کەسە ژنێکی کەی هەبێ لەوانەیە لە ژنی دووەمی مناڵی تری هەبێ ئەو کاتە مراعاتی ئەم پیاوە ئەکرێ بە پێی داهاتەکەی بە پێی داهاتەکەی پارەیەکی لێ وەرەگیرێ ئەگەر مووچەخۆر بوو یەک لەسەر پێنجی مووچەکەی وەرەگیرێ ئەگەر مەسەلەن کاسبیش بوو یاخود دەخلێکی مەحدودی نەبوو لەسەر ئەساسی ئەو تەمان ئەوە خەبیر دیاریەکە لیژنە دیاریەکە لەسەر ئەساسی ئەو داهاتەی کە ئەم کەسە دەستیەکەوێ پارە بۆ منداڵ و بۆ بۆ خێزانەکەی ئەبڕرێتەوە. زۆر باشە کاک کاژین وەکو کۆتا پرسیاری منیش ئەگەر دوو هاوسەر لە دەرەوەی وڵات بن بۆ نمونە بیانەوێ جیا ببنەوە ئەو یەکێکیان کەسوکاری لێرە هەبێ بیەوێت لە نێو دادگای سلێمانیا بۆ نمونە ئەگەر بە نمونە وەریگرین بیەوێت ئەم پرۆسەیە ئەنجام بات و ئەم جیابوونەوەیە ڕووبات چۆن ئەتوانێت لەوێ بۆ نمونە بە کردنەوەی وەکالەتێک لە دەرەوەی وڵاتەوە ئەتوانێت لێرە بۆ کەسێکی نزیکی کە بکاتەوە ئەم ئەم مامەڵەی بۆ تەواو کات و یان ئەمەیان چۆن ئێمە ئەبێ؟ کێشەیەکی کەمان هەیە کە هاوسەران لە ئەوروپا تووشی ئەبن. یاسا لەوێ جیاوازە لەگەڵ ئێرەیا و ئەو جیابوونەوەی کە لەوێ ڕوو ئەدا زۆریان وا ئەزانن لێرەش ئەکرێ، نەخێر ناکرێ. چونکە ئەوان بە پێی یاسایەک مامەڵە ئەکەن ئێمەش بە پێی یاسایەک. ئێمە لە ئیعتیمادمان لەسەر شەریعەی ئیسلامی و لەفزی تەڵاقە ئەبێ لەفزی تەڵاق لە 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 سیغەی تەڵاقەکەیا هەبێ ئەوان گوێ بە وشەی تەڵاق نایەن. بۆیە ئەوەی کە لەوێ کردوویانە بۆ خۆیان. ئەبێ بێن لێرە جارێکی کە مامەڵەی جیابوونەوە بکەن. هەر کەسێک کە لە ئەوروپا بێ مافی ئەوەی هەیە کە وەکالەت بکاتەوە لە دوو شوێن، یەکێکیان لە نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستانە، یەکێکیشکەشیان لە سەفارەتی عێراقی ئەو وڵاتەیە کە لێرە ئەبێ هەردووکیان تەسدیق بکرێ لە دەوائیری تایبەتمەند تەسدیق بکرێ. هەر کاتێک کە وەکالەت بۆ کەسێکی نزیکی خۆیان بکەنەوە یاخود بۆ پارێزەرێک ئەتوانێ ئەتوانن ئەوان داوا تۆمار بکەن لە مەحکەمە، بەڵام هەندێک جار هەندێک جار پێویستی بە خۆیانە بێت یانی پێویست ئەکا خۆیان بێنە بەردەمی خەبیر یاخود بێنە بەردەمی حەکەم بۆ ئەوەی قسەکان لە خۆیان وەربگیرێ پێویست ئەکا خۆیان بێنەوە ئامادە ببن ڕووبەڕوو ببنەوە لەگەڵ مێردەکانیانا بەڵام ئەگەر ئەگەر حاڵەت هەیە هەر وەکالەت کراوەتەوە بۆ محامی هەردوو تەڕەف لە ڕێگەی مۆبایلەوە گوێیان لە لەفزی تەڵاقەکەیە لە کۆنووسەکەیا ئاماژەی پێ ئەدەن دێنە بەردەمی مەحکەمە وەکیلەکانیان خۆشیان لێرە نین تەسدیقی ئەو تەڵاقە ئەکەن و هیچ کێشەیەکی نییە و بەپێی یاسا مامەڵەی لەگەڵ زۆر ئەکرێ. باشە دەست خۆش بێ کاکە دەستەکانت کاژین خۆش بێ گیان کاک سوپاس بۆ کاژین زانیاریەکانت زۆر سوپاس زۆر بۆ ئێوە سوپاس ماندوومان دەستی ئێوە کردی ساغ بێ. زۆر دەست زۆر خۆش سوپاس دووبارە. دەست خۆش. هەر بژی.